خوشویستان لەم وانەیەدا باسی چۆنەتی دروستکردنی پاسوەرد فێڵ دەکەین. یەکێکی تر لە کۆمپۆنێنتەکان لە بەشی سیوین کۆنترۆلەر پاسوەرد فێڵدا، واتە فێڵ دەکدانەی بۆ پاسوەرد. چۆن کاتێک لە پەڕەی فەیسبووک داخلە بیت یوزەرنەیم و پاسوەرد، لێرەش فێڵ دەکمانەی تایبەتە بە پاسوەرد فێڵ. ئەمە جیاوازە لە تێکست فێڵ. تێکست فێڵ تێکستەکەت نیشانەدا، بەڵام پاسوەرد فێڵد پاسوەردەکەت ئەیشارێتەوە، واتە ئەو تێکستەی کە تۆ ئەینووسی بە وێنەی دۆت، واتە بە وێنەی ئەستێرە دایانات پاسوەردەکە ئەشارێتەوە. کەواتە کلیکی لەیەکەی ئەهێنین بە ناو پەڕەکەمان، لێرە دایانەیت ئەتوانی وەکو هەموو کۆمپۆنێنتەکانی تر بچووك و گەورەی بکەیتەوە. ئەبینین سەرەکەی تێکستەکەی ناوی بە شێوەی دۆت بە شێوەی ئەستێرە نیشانداوە ئەیشارێتەوە، کەواتە ئەمەش یەکێکە لە تایبەتمەندەکانی پاسوەرد فێڵد کە ئەتوانی بەکاری بینی بۆ لە کاتی داخلبوونی پاسوەردە. ئەتوانی کلیکی لە ڕاستی لەسەر بکەیت، تێکستەکەی بگۆڕیت، بیسڕیتەوە، یاخود ئەتوانی چێنجی ڤاریبڵەکەی بکەیت بە هەمان شێوە. وانە بکەینە پاسوەرد دواجار لە ڕێگەی ئەم ڤاریبڵەوە ئێمە داتاکەی ناوی وەرەگرین. یاخود خۆشەویستان لێرە بەشێک مانێ بەشی نەڤیگەیشنی پێوترێت، ئەبینین فرەیمەکە و پەناڵەکە و هەموو شتەکانی تایە. تۆ ئەتوانی بە کلیککردن لەسەر هەر یەکیان تایبەتمەندیەکەی بگۆڕی. ئەتوانی لێرەشەوە کلیکی لە ڕاستی لەسەر بکەی، بچتە سەر پرۆپێرتی، پرۆپێرتەکەی بگۆڕیت. بە هەمان شێوە لێرە ئەتوانیت فۆرگراوندەکەی بگۆڕین، فۆنتەکەی ناوی بگۆڕین، بەڕێوە فۆنتەکەی کێن بە 14 بۆڵت، یاخود فۆرگراوندەکەی وادا تێکستەکەی ناوی چۆن دەرچێت، بەم شێوازە دەرچێت. باکگراوندەکەیت ئەمانە هەمیشە لەوانەکانی پێشوودا باسم کردو، بۆیە وەکو وتم بۆ هەموو کۆمپۆنێنتەکان بەم شێوازە تایبەتمەندی پێدەی، بۆیە زۆر لەسەری ناچم. ئەبینین بەم شێوازە پاسوەرد فێڵ دەکمانەیە، باکگراوندەکەی سوورە، تێکستەکەی ناوی ڕەنگێکی ترە، فۆنتەکەیمان گۆڕیوە. کەواتە وت بۆ باسم کرد لێرەش تۆ ئەتوانی کلیک لە هەر یەکێک لەمانە بکەیت، لێرە ئەو کۆمپۆنێنتە زیاد دەبێت کە تۆ کلیکت لێ کردووە. کەواتە ئەگەر بێت و ئێستا نیشانی بدەین، شتێکی تیا بنووسین، دەبینین بە شێوەی ئەستێرە یا بە شێوەی دۆت نیشانی ئەدا. کەواتە ئەمە بوو چۆنەتی دروستکردنی پاسوەرد فێڵد. بە هەمان شێوە تۆ ئەتوانی لە شوێنەکانی ترا دایبنیت. بە ئارەزوی خۆت قەبارەکەی سایزەکەی گەورە و بچوو بکەیت. ئەگەر بێت و ئێستا ڕەنی بکەین، دەبینین ئەمە پاسوەرد فێڵدەکەمانە. ئەگەر بێت و هەرچی تیا بنووسین، ئەو بە شێوەی ئەستێرە بە شێوەی دۆت نیشانی ئەدات. ئەگەر بێت و بۆی جوانتر دەرکەوێت، چنە بەشی پرۆپێرتەکەی فۆرگراوندەکەی ئەگۆڕین بە بۆ نمونایەکێن بە ڕەنگی سپی، واتە نووسینەکانی ناوی سپی دەرچێت. ئەگەر دووبارە ڕەنی کەینەوە، ئێستا ئەگەر شتێکی تیا بنووسین، بۆ منە بنووسین 1 2 3 4 5، دەبینین بە شێوەی ئەستێرە نیشانی ئەدات. کەواتە تۆ ئەگەر فێڵدێک دەبێت بۆ پاسوەرد، ئەتوانی پاسوەرد فێڵد بەکاربێنیت بۆ ئەو مەبەستە بۆ ئەوی پاسوەردەکەت بە شاراوەی نیشان بدات. ئەتوانی بە هەمان شێوەی پرۆپێرتیەکانی تر کلیکی لێ بکەیت. لێرە لەم بەشە پشتە بەشی هۆریزۆنتاڵ ئەلایمێنت، واتە تێکستەکە لەکوێ دەرکەوێت، ئەتوانی لێرە بەشی رایت، لێفت، سێنتەر یاخود هەر کامیان هەڵبژێری. ئێستا ئێمە ئەگەر رایت هەڵبژێرین، خۆی بای دیفۆڵت لە لێفتە، بەڵام ئەگەر ئێمە رایت هەڵبژێرین، دەبینین ڕاستەوخۆ تێکستەکە لەلای ڕاستەوە دەرەکەوێت. کەواتە بۆ سەر جەم پرۆپێرتیەکان بەڕێزان بەم شێوازە کە زۆر دووبارە یەکەینەوە، کلیکی لە ڕاست پرۆپێرتی، یاخود لێرە کۆمپۆنێنتەکە دیاری بکە و لێرە پرۆپێرتیەکانی بگۆڕ. کەواتە ئەمە بوو چۆنێتی هێنان و دروستکردنی پاسوەرد فێڵد.